زۆر باشە. دێنە پرسە ئابووری و بازرگانیەکانی نێوان هەرێمی کوردستان لەگەڵ ئۆکرانیا. ئێمە لە هەرێمی کوردستان لە ئۆکرانیەوە چی هاوردەکەین؟ ئەکرێ بڵێن جۆری و هاوردە چییە و قەبارەکەی چەندە؟ ئەو پرسیارە زۆر جددیە. لە کوردستان و لە عێراقیش لە واقیعە ئاڵوگۆڕی بازرگانی ئەو کە هاوردە و ناردە تەعبیر لە واقیع ئێرە ناکات بۆ ڕاستی. لەبەر ئەوەی کە پەیوەندەیەکی ڕاستەخۆ لە بینی کوردستان و ئۆکرانیا نییە، زۆرتری بە تورکیا ناوەندگیرە لەو گۆڕین و بازرگانی لە بینی ئۆکرانیا و کوردستان. بۆ نمونە سەیرەکەی ئەگەر سەیری داتای فەرمی بکەیت، بۆ ساڵی پار دەوری 700 ملیۆن دۆلار لە بینی ئۆکرانیا و عێراقا بە گشتی ئاڵوگۆڕ بووە. بەڵام لە واقیعە ئەو ئاڵوگۆڕە چەند ملیارد دۆلارێکە لەسەر حسابی تورکیا نووسێت کە لەگەڵ تورکیا ئاڵوگۆڕە. ئەو بەرهەمانی کە ئۆکرانیا یەد لە ڕێی تورکیاوێت لە داتاکان هانووسن کە لەگەڵ تورکیا ئاڵوگۆڕ کراوە، هەمووی بەرهەمی تورکیا نییە. ئێمە لە هەوڵاین کە ئەو هەڵەیە ڕاستکەینەوە پەیوەندەیەکی بازرگانی ڕاستەخۆر لە بینی ئۆکرانی و کوردستانە بکرێ بۆەوەی ئەو داتایە ڕاست دەرچێت. ئەگەر ئەو داتایە بەڕاستی پیشان بێرێت، ئەو ساوەکرانی ئەتوانێت لێرە قونسوڵگەری گشتی بکاتەوە، نوێنەرایەتی بازرگانی بکاتەوە،